زیرەکە و میرە، زۆربەمان بە کارە جیاوازەکانی ئاشناین. خۆڕاگرە، بەڵام ماوەیەکی زۆرە دوورکەوتۆتەوە لێمان. دوای دابڕانێکی زۆر لێرە لە نیشتیمان بە دیداری شا دەبین. بەرنامەی ئەم هەفتەیەمان لەگەڵ پەیکەرتاش زیرەک میرە دەبێت. بینەرمان بن. کاک زیرەک سڵاو لێبێ بەخێر بێی. زۆر سوپاس. زۆر سوپاس دەکەم. سەرەتا ئەمەوێ سوپاسی کاک چێنەر نزار کەم کە ڕێگەی پێداین لە ستۆدیۆکەی ئەو ئەم بەرنامەیە تۆمار بکەین. بێگومان شایانی سوپاسە. سوپاسی ئەکەین. کاک زیرەک ئەمەوێ بپرسم ئەگەر پەیکەرەکانت بدوێن چ چیرۆکێک دەگێڕنەوە؟ بەڵێ، لە ڕاستیا زۆر چیرۆکی جیاواز ئەگێڕنەوە، هەر یەکێک لە کارەکان چیرۆکێکی تایبەت ئەگێڕێتەوە بە ڕاستیەکەی. وەکو ئاماژەم بۆ کرد کە من هەمیشە بە شێوازێکی تازە کار ئەکەم بۆی کە ئەوەی کە بۆم گرنگە کە پەیکەرەکانم ئەبێت خاوەن پەیام بن یا خاوەن گوتار بن. بوایە هەر یەکەیان گوتار و پەیامی جیاوازی هەیە. من ئەوەی کە من جیا ئەکاتەوە لەگەڵ هاوڕێ شێوەکارەکانمە یا هاوڕێ پەیکەرسازەکانمە ئەوەیە کە من شێوازێکی تازەی هونەری پەیکەرسازیم هێنایە ناو هونەری شێوەکارییەوە کە ئەویش ئەوەیە کە ڕەخنەگرتن لە ڕێی کاری هونەرییەوە لەسەر شەقامەکان و بە فۆڕمی جیاواز، بە کەرەستەی جیاواز و بە پەیامی جیاواز. هەر کارێکی هونەری بۆ خۆی ئەفراندنێکی نوێیە. پێت وا نییە لە هەمان کاتدا ڕاگرتنی کاتیش بێت؟ خۆی لە ڕاستییا بە تایبەت ئەگەر ئێمە باس لە کاری هونەری پەیکەرسازی بکەین، نووسینەوەی مێژووە لە ڕاستییا. نووسینەوەی مێژووە لە کاتێکا و لە چوارچێوەی پرۆژەیەکی هونەرییە کە ئەتوانیت ڕۆمانێک یاخود مێژووی شارێک یاخود مێژووی کەسایەتییەک لە ڕێی کارێکی هونەرییەوە لە ماوەیەکی زۆر کورتە بیخوێنیەوە لە ڕاستیە. بۆیە ئیستا کاتێک کە تۆ ڕووی بۆ هەر یەکێک لە وڵاتانی جیهان کە کاتێک کەسایەتیەک ئەبینیت پەیکەری شاعرێک ئەبینی یا پەیکەری سەرکردەیەکیان ئەبینی یا پەیکەری یەکێک لە شۆڕشگێڕەکانیان ئەبینی کە ڕۆژێک لە ڕۆژان خەباتی کردو بۆ وڵاتەکەیان کە لەسەر شەقامەکان دایئەنن، تۆ لە ڕێی ئەو پەیکەرەوە تێئەگەیت لەوەی کە ئەم وڵاتە بە چیا تێپەڕیوە یا خاوت خاوەن چ کەسایەتییەکی ناودارن لە ڕاستیا. بۆیە پێویست ناکا بڕۆیتە کتێبخانەکان تا لەسەر مێژووی وڵاتەکە بخوێنیتەوە. بەرکەوتنی پەیکەر لەسەر شەقامەکان ئاسانترین ڕێگایە بۆوەی کە ئەو وڵاتە یا ئەو نیشتیمانە یا ئەو شارە بە تۆ بڵێت من خاوەن چ کەسایەتییەک بوومە لە ڕابردووە و خاوەن چ فەرهەنگێکم، خاوەن چ کەڵتوورێکم، بوایە پێم وایە بوونی پەیکەر لەسەر شەقامەکان یا بەرکەوتنی لەگەڵ گەشتیار یا تاکی کۆمەڵگا زۆر گرنگە بەڕاستی. خەو، یادەوەری، ترس وەک چەمکێکی نەبینراو، چۆن ئەتوانین بەرجەستەیان بکەین؟ لە ڕاستیا هەموو کارێکی هونەری لە سەرەتایە خەونێکە دواتر ئەبێ بە پرۆژەیەکی هونەری جا بۆ ئەمە بۆ پرۆژەیەکی پەیکەرسازیش ڕاستە بۆیە ئەوە زۆر گرنگە مرۆڤ بێ خەون ناتوانێت هیچ ئافراندنێک بکات مرۆڤ ناتوانێت بێ خەون هیچ داهێنانێک بکات ناتوانێت هیچ خوڵقاندنی کارێکی هونەری بکات کە لە دوا ڕۆژە ببێتە سامانێکی هونەری کەڵتوری بۆ نیشتیمانەکەی. دواجار ئەوەی ئەو بەرهەمە لە دایک ئەبێت کە ڕۆژانە بەر تاکی خەڵک تاک بە تاکمان ئەکەوێت کە ئەبێتە کارێکی باش و جوان بێت ئەبێتە مای شانازی بۆ هەموومان. دەنگ و بێدەنگی چۆن کاریگەری لە سەر پرۆسەی داتاشینی پەیکەرەکانت دەبێت؟ خۆی لە ڕاستیا ئەگەر پێم وایە هیچ کارێک لە فەوزایە لە دایک نابێت لە ڕاستیا ڕاستە خۆی بۆ خۆی پێشتر فەوزایەک دروست بووە کە ئەبێتە هۆکار هەوێنی بیرۆکەیەک بەڵام لەو پەڕی بێدەنگیە بیرۆکەکە لە دایکە بێ بەڕاستی بۆیە هەردووکیان زۆر گرنگن بۆیە هەر کاتێک ئەگەر تۆ لە ناو فەوزایەکان نەبیت کە ببێتە سەرەتای خولقاندنی بیرۆکەیەک کە دوای لە بێدەنگیە لە دایک ئەبێت، بۆیە بۆ من هەردوو حاڵەتەکە زۆر زۆر گرنگە لە ڕاستیە، بۆیە کاتێک کە تۆ سەیرەکەیت هەمیشە ئەو وڵاتانەی یاخود ئەو کۆمەڵگایانەی زۆرترین فەوزا و زۆرترین ڕووداو تێیا ئەگوزەرێت یا ئەخولقێت ئەگوزەر ڕوو ئەدات و لە هەمان کاتا زۆرترین کار و شاکاری هونەری بەرهەم دێت لە بێدەنگیە لە ڕاستیە، بۆیە هەردوو چەمکەکە زۆر گرنگە بۆ هونەرمەند. تۆ وەکو زیرەک کە کار دەکەیت کام چەمکەیان زیاتر بەلاتەوە گرنگە یان بەلاتەوە مەبەستە کە کاری تیا بکەیت؟ هەردوو چەمکەکە یەک لە یەک گرنگترن لە ڕاستیا، هەردووکیان هاوتەریب parallel پێکەوە ئەڕۆن، ئەگەر فەوزاکە نەبێت. بێدەنگیەکە ناتوانێت لە بێدەنگیەکە بەرهەمێک لە دایک بێت، ڕەنگە لە دایک بێت لە ڕاستیا، بەڵام ئەو کاتە پێم وایە بەرهەمێکی تەندروست نابێت. کاتێک ئێمە باس لە فەوزا و قەڵەباڵخی ئەکەین، باس لە حەدەس ئەکەین، باس لە ڕووداو ئەکەین، وەکو ئاماژەم بۆ کرد هەر کاتێک زۆر ڕووداو هەبوو، زۆر حەدەس ئەبوو، بێگومان بەرهەمی باش و چاک لە دایک ئەبێت و بێگومان لە تەنیاییشە، لە بێدەنگییە. بەڵێ. پێت وایە ڕۆحی پەیکەرێک لە کوێدایە؟ لە فۆرم یان دیدی بینەر یان ماددە؟ مەبەستت مادە کەرەستەیە؟ خۆی لە ڕاستیە هەمویان پێکەوە بەرهەمێکی باش بەرهەم ئەیهێنن، هەمویان گرنگن لە ڕاستیەکەیە. کەرەستە گرنگە بۆ مانەوە بەڕاستی یانی ئیستا ئەگەر بەڵام ئەگەر تۆ ئەگەر لە ئاڵتونش پەیکەرێک داڕێژیت خاوەن گوتار و پەیامێک نەبێت پێم وایە پەیکەرێکی نەقوستان لەدایک ئەبێت لە ڕاستیا بۆیە هەموویان پێکەوە ئەبنە سێکوچکەیەکی باش بۆی کە پەیکەرێک بە چاکی لەسەر پێی خۆی ڕاوەستیا لەسەر لەسەر قاعیدەیەکی باش بە پتەوی بمێنێتەوە لە ڕاستی ئەبوایە پێم وایە هەموو چمکەکان گرنگن و هەریکێک لەو چمکانەش بوونی نەبێت بەڕاستی کارێکی لاواز بەرهەم یەت لە کۆتاییە ئەوە لە هەمووشی بۆ من گرنگتر وەکو ئەو شێوازە کارکردنەی من ئەوەیە کە شێوازی ئەو شێوازە کار ئەو فۆڕمی ئەو شێوازی کە من کاری لەسەرەکەم ئەوەیە گوتارم زۆر زۆر بۆ گرنگە بەڕاستیەکەی. گوتار گوتار چونکە پێم وایە پەیکەر بە بێدەنگی لەگە دیوارێکا هیچ جیاوازییەکی نابێت یاخود لەگە کورسییەکە. ڕۆحی پەیکەرەکانی زیرەک لە کوێدایە؟ لە ڕاستیە لە گوتارەکانیایە زیاتر بەڕاستی. هەڵبەتە ئەگەر بێت و کەرەستەیەکی باش لەبەردەست بێت وەکو بڕۆنز بۆی هەتا هەتا بمێنێ بۆ نا لە ڕاستیە بەڵام ئەوەندەی کە ئۆندەی کە لە تواناما بووە هەوڵم داوە زۆر بە بەو پەڕی تواناوە بە باشی کاری تیاکەم وەکو کەرەستە لە ڕاستیە بەڵام پەیامم گوتارم زۆر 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 بۆ گرنگە لە ڕاستیە بۆیە وەکو ئاماژەم بۆ کرد هیچ کارێکی هونەری من بێ گوتار نایەتە بەرهەم. ئەبینین کە تەکنەلۆجیای سێ ڕەهەندی کاری نایاب و زۆر وردی پەیکەرتاشی دەکەن، ئایا ئەمە زیانی بە دەست و پەنجەی هونەرمەند نەگەیانووە؟ خۆی لە ڕاستیا زیرەکی دەستکرد یا ئەم ئەم شەپۆلەی کە ئیستا بە ڕێگاوەی لە دنیای تەکنەلۆجیا کەم تا زۆر زەرەری لە زۆر شت یاوە لە ڕاستیا بەڵام هەرگیز ناگا بەوەی کە تۆ هونەر ئەوەیە کە ئەو هونەرمەندە ڕوحی خۆی ئاوێتەی کارە هونەریەکە ئەکا بە ڕاستیەکەی بۆیە هەرگیز کارێکی سێ ڕەهەندی یا سریدی ناگاتە ئەوەی کە هونەرمەندێک بە دەست و پەنجە یا شەونخونی بە دیارەوە ئەکات کە بەرهەمی ئەهێنێت بۆیە تەئسیری هەیە کەم تا زۆر لە ڕاستیا بەڵام هەر نابێتە جێگرەوەی پەیکەرێک کە هونەرمەندێک بە دەست و پەنجە ئەیڕەنگێنێ، ئەیسازێنێت، ئەینەخشێنێت بەڕاستی. بۆیە بە بینینی من زۆر لەمە پێشکەوتووترش بێت، زۆر لەمە ئەم هونەری سێ ڕەهەندی هەرگیز ناگاتە ئەوەی کە ڕۆژێک لە ڕۆژان بڵێین پەیکەرسازەکان هەموویان بۆ ماڵ و یا شێوەکارەکان ئیتر 3D تەواو هەڵەسێ بە تەواوی کارەکە. بۆیە هونەر هونەر ئەو نوقتەیە هونەر لە ڕاستیە کە ڕوحێک لە هون لە لە دەس و پەنجەی هونەرمەندەکەوە ئەچێتە گیان یاخود ئەچێتە ناو تابلۆکەوە یاخود ئەچێتە گیانی پەیکەرەکەوە کە لە کۆتاییا ڕوحێکی بۆ دروست ئەکا کە لە کۆتایی ئەبێ بە پەیکەرێکی زیندوو کە ڕاستە کەرەستەکە کەرەستەیەکی بێ ڕوحە گەچە چیمەنتۆیە بەڵام کاتێک کە بەری ئەکەویت هەستەکەیت حیواری هەیە یا دایلۆکی هەیە یا جۆرێک لە زیندوێتی لە کارەکەی ئەبینیت لە ڕاستییا ئەمەیە هونەرەکە نەک دروستکردنی چاو و برۆکە. ئەگەر بە گشتی لە کوردستاندا بڕوانینە ئەم هونەرە تا ڕادەیەک کەم و کورتی پێوە دیارە و گرنگیان پێ نەدراوە. هۆکار چییە ئەم هونەرە لە کوردستاندا هەتاوەکو ئێستا وەک هونەرەکانی تر گرنگی پێ نادرێت و بەرەو پێش نەچووە؟ خۆی لە ڕاستیا ئەتوانم بە شێوەیەکی گشتی هونەر لە کوردستان زۆر گرنگی پێ نایرێت. لە ڕخۆرهەڵاتی ناوەڕاست بە گشتی و کوردستان بە تایبەتی و هونەری پەیکەرسازی بە تایبەت کە ئێمە باسەکەمان لەسەر هونەری پەیکەرسازییە. ئێمە بە ڕاستی نابێ بیرمان چێ هونەری مێژووی هونەری پەیکەرسازی لە کوردستان زۆر زۆر نزیکە هاوڕێ. یانی پێم وابێت هەر 30 31 ساڵێک ئەبێت. پێشتر چەند محاولاتێک هەبووە کە پێشتر چەند جارێ ئاماژەم بۆ کردووە بەڵام لە ڕاستییە محاولاتەکان زۆر زۆر کەم بوونە لە پەنجەی دەست تێپەڕ ناکەن و هەتا ئەگەر ئێمە پشت بەو مێژووەش ببەستین هەر مێژوویەکی زۆر نزیکە هی هەشتاکانە یانی پەیکەرێکمان نییە لە شاری سلیمانی یا لە شاری هەولێر کە لانکەی مرۆڤایەتییە تەمەنی 100 ساڵ بێ دەزانیت. پەیکەرێکمان نییە لە هیچ کام لە شارەکانی کوردستان تەمەنی 50 ساڵ بێت کە 50 ساڵ مێژوویەکی زۆر دوور نییە لە ڕاستیە. ڕەنگە چ کۆمەڵێک هۆکار هەبوو بێ بۆ ئەم حاڵەتە ڕژێمەکان ڕێ ڕێ هەمیشە ترساون لە پەیکەر پەیکەر زۆر لەبەر ئەوەی کە پەیکەر بەڕاستی ڕاستەوخۆ بەر بەر خەڵکە کەوێت هەمیشە خاوەن پەیام و گوتارە بوایە زۆر کات ڕژێمەکان نەیانویستووە ئەم هونەرە پەرە بسەنێت چونکە زۆر کات لێی ترساون ئەگەر پێم وابێت لە دروستکردن یاخود لە دانانی پەیکەری کاوەی ئاسنگر لە هەشتاکان دواتر ئەبێ بە ڕێپێوان و تاکو ئەگاتەوەی کە پەیکەرەکە لائەبەن دواجار بوایە هەمیشە ڕژێم سڵی لەوە کردۆتەوە کە ئەم ئەم پەرە بەم هونەرە بیرێت دواتر کە بە بە ئەتوانم بڵێم بە بە شێوەیەکی چڕ و پڕتر کە هونەری پەیکەرسازی لە کوردستان پەرەی سەند لە لە دوای پرۆسەی لە دوای ڕاپەڕینەوە بوو. یەعنی بوایە زۆر مێژووەکە زۆر نزیکە بە ڕاستیەکەی سەرەڕای ئەوەی کە سی ساڵێکە هونەری پەیکەرسازی لە کوردستان پەرەی سەندووە هەوڵەکان دڵخۆشکەرن لە ڕاستیە زۆر لە چاو ئەو مێژووە کورتەیە محاولاتی زۆر زۆر باشێ و. بەڵام هەر گرنگی پێ نادرێت وەک پێویست. بەڵێ لە ڕاستیە نەک یانی نەک ئەر خۆی ئەبێت ئەمە لایەنی پەیوەندیدار لایەنی مەعنی کە وەزارەتی ڕۆشنبیری وەکو وەکو باسم کرد کاتێک کە تۆ بەر پەیکەرێک ئەکەویت بەر مێژووێک ئەکەوی بە ڕاستیەکەی بەر بەر پەیکەرێکی شێرکۆ بێکەس ئەکەویت کە تۆ مێژووی شارێکە مێژووی ئەدەبیاتی تۆیە بەر پەیکەری نالی ئەکەوی بێگومان مێژووی زمان و ئەدەب و ڕۆشنبیری ئەم شار و زمانی سۆرانی و ئەمان یانی ئاسان نییە بۆیە پێم وایە ئەبێت لایەنی پەیوەندیدار بە گرنگیەوە لە پەیکەر بڕوانن بە ڕاستیەکەی پەیکەر بەس تەنها ئەوە نییە کە بتێک بێت و بە زمانە کلاسیکەکە بڵێم بتێک بێت و لەسەر جادە بێت وەکو بووکەڵێک مامەڵەی لەگەڵا بکەن بە بینینی من پەیکەر ئەبێت ئەبێت زۆر وشیارانەتر مامەڵە لەگەڵ پەیکەرا بکرێت من ئەگەر ئەو لایەنی پەیوەندیدار پێم وابێ ئەبێت وەزارەتی ڕۆشنبیری ئەگرێتەوە هەڵە نەبم یانی لە ساڵێکا با 200 پەیکەر نەکرێت لە ڕاستیە با 20 پەیکەر بکرێت با دە پەیکەر بکرێت بەڵام پەیکەر بە کەرەستەی باش بە تەکنیکی باش و هونەرمەندی باش هەڵبەتە هونەرمەندی باشمان زۆر زۆرە بەڕاستی پەیکەرساز 20 کاری هونەری بکرێت دە کاری هونەری بکرێت پێم وایە باشترە لەوەی کە 20 25 نازانم چەند لە مانگێکە ئەکرێت و دوای ماوەیەکی کەم کارەکە لەبەر ئەفەوتێت لەبەر کوالێتی خراپ لەبەر کوالێتی نزمی هونەرەکەی لەبەر لەبەر زۆر هۆکار بەڕاستی یا لەبەر دانانی لە شوێنێکی ناگونجاو کە نابێ پەیکەرەکە لەوێ بێ لە ڕاستیە بۆ مجامەلە فەترێک داندرێت و دوایی لا ئەبردرێت ئەمە بەڕاستی ئەمە کارێکی زۆر ئەم شتە ڕوو نادات لە ئەوروپا پێم وایە. ئەگەر بەڵێ ئەوەندەی من شارەزا بم ئەوەندەی کە من لە وەسەتی هونەریم لەوێ ئەم کارە ڕوونادا بەڕاستیکەی یا داینانێت یا کە داینا ئەبێت شارەوانی حەسانەی ئەبێت لە شارەوانی وە بودجەیەکی تایبەتی بۆ تەرخانەکرێت ساڵانە شارەوانی بۆ پەیکەری نالی بۆ نمونە 1000 دۆلار دائەن تەرخانەکات بودجەی ئەبێت، هەموو پەیکەرێک بودجەی هەیە لە ئەوروپا بۆ ساڵانە نۆژەنکردنەوەی پەیکەرەکە، لە کۆتایی ئەبێت بە مۆرکێک، ئەبێت بە کەڵتورێک، ئەبێت بە هینێکی ئەو شارە، بوایە هەموو کەس شانازی بە پەیکەرەکەی شارەکەیانەوە ئەکات، لە مناڵیەوە لەگەڵیا گەورە بوونە بەڕاستیەکەی، ئەگەر ئێمە بیرکەین، ئەگەر ئێمە بچین و بێین باس بە نمونە سلیمانی بە نمونە بێنینەوە، یانی. هەموومان لە یادەوەریمانە لەگە پەیکەرێک کە ئەژین تا ئیستاشی لەگەڵا بێ بەڵام بوونی نەماوە لە ڕاستیە یانی ئەمە ئەمە جۆرێکە لە لە نازانم ناوی بنێم چی بۆ نمونە کاتێک کە ئەڵێی پەیک تا ئێستاش فلکەی دەستاڕەکە فلکەی دەستاڕەکەیە بەڵام پەیکەرەکە بوونی نەماوە فلکەی مامە ڕیشە فلکەی مامە ڕیشە بوونی نییە هۆکار چیە مادەکەی بە کوالێتی ناکرێت یان گرنگی پێ نادرێت؟ خۆی لە ڕاستیە نا، ڕەبتی بە ماستەر پلانەوەیە هاوڕێ. کاتێک ئێمە ماستەر پلانێکی تۆکمەمان نییە بۆ شارەکە، دوایی ئەبێت جادەکانمان پان کەینەوە، ئەبێت فلکەکانمان گەورەتر کەین لەبەرئەوەی ترافیک دروست ئەبێت، ناچار چی ئەبێت پەیکەرەکە لابردرێ بەڕاستی. بەسە لە یادەوەری بینەرا ئەمێنێتەوە. ئەمێنێت، بۆیە بەڕاستیەکەی نابێت ئەم کارە ڕووبا بەڕاستیەکەی، یەعنی تۆ تا ئەم لەحزەیە نەڵێی فلکەی کاوەی ئاسنگر، یانی نازانیت ئەدرەسە بە ڕاستیەکەی یا بەڕاستی وەنیە لە زاکیرەی هەموومانا ماوە فلکەی دەسەکە بە هەمان شێوە فلکەی ئاسکەکە بە هەمان شێوە هەمووی بە ناوی پەیکەرەکانەوەیە. بەڵام ئەمە غەدرە بە ڕاستێکی تۆیت لە مێژووی شارێک شیەکەیت دواجار لای ئەبەیت. شارەوانی حەقێتی ئەبێت جادەکان فراوان کات، پەیکەرسازەکەش حەقێتی کە نابێ پەیکەرەکەی لا بیرێت. بۆیە لە سەرەتاوە ئەگەر ماستەر پلانێکی تێروتەسەل هەبێ بۆ شارەکە ئەم کارە ئەم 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 کارە ڕوونایە بە ڕاستێکی. سا دوو ساڵ ئەبێت بودجەیەک پرۆژەیەکم بۆ دەرچووە لە لەو شار لەو هەرێمی کە من تێیا ئەژێم بودجەکە تەواو بووە ماکێتەکە قبوڵ کراوە هەموو شت بەس تەنها لەسەر جێگە ماوە تەنها یەک مەتر چوارگۆشە جێگەم ئەوێت بە نموونە من چەند جێگایەکم دەستنیشان کردبوو یەکێکیان زۆر بۆ من جێگای سەرنج بوو بەڕاستێکەی لەگەڵ لژنەی سەرپەرشتیار یا ماستەر پلانی شارەوانیە دانیشتم پێی وتم وتی ڕاستەکی ئەم شوێنە زۆر جوانە بۆ ئێستا کە تۆ پەیکەرەکەی لێدانی بەڵام لە ڕاستیە لە 75 ساڵی داهاتووە 75 ساڵی داهاتووە سەر دانیشتوانی ئەم ئەم شارۆچکەیە ئەبێت بە ملیۆنێک و نازانم چەند و ترافیکی هین دروست ئەبێت بۆیە ئەلێرە میترۆ دروست ئەبێت ئەبێت بە ستاسیۆنی میترۆ لە 75 ساڵی داهاتووە یعنی پلانی سەد ساڵیان هەیە بۆ بۆ شارەکە بۆیە هەرگیز کارێک دانانن دوایی لای بەن بەڕاستێکی و کاتێکش کە دای ئەنەن نەوە دوای نەوە لەگەڵ ئەو پەیکەرەیە گەورە ئەبێت و ئەبێت بە تاکێک لە شارەکە، ئەبێت بە فەردێک لە شارەکە، ئەبێ بە ئەدرەسێکی جوان بۆ شارەکە، بە مناڵی ڕەسمی لەگەڵا ئەگرێت، کە پیریش ئەبێ بە بە گۆچانێک کۆڕوە لەسەر لەگەڵ هەمان پەیکەرە ڕەسم ئەگرێتەوە. پێم وا نییە کەسمان لەم شارە ڕەسمێکمان هەبێت لەگە پەیکەرێکا کە 30 ساڵ تەمەنی بەسەرا تێپەڕیبێت. 30 ساڵ بەر لێسە ڕەسممان لەگەڵ گرتبێت، ئیسە جارێکی تر ڕەسمی لەگەڵ گرینەوە. یا quality پەیکەرەکە خراپ بووە، یاخود شوێنێکی شیاو دانەنراوە دواتر لابراوە. بۆیە یەعنی ئەمە زۆر گرنگە، master plan بۆ کاری هونەری زۆر زۆر گرنگە. یەعنی من دوو کاری هونەریم لە ئەوروپا دانراوە بە قەبارەی گەورە. هەر یەکێک لەو کارانەم دوو ساڵ دوو ساڵی ویستووە تاکو شارەوانی شوێنێکی گونجاوی بۆ بینیوەتەوە. بەڵام کە داندرا دائەندرێ بە ڕاستیەکەی وەکو وتم کە حەسانەی ئەبێت لە شارەوانی. واتە ئێستا دوو کاری بەڕێزتان دانراوە و بینەران دەتوانن سەردانی بکەن. بەڵێ بەڵێ ژن و موزیک ژن و ڤیۆلین بە قەبارەی دوو مەتر و نیو لە شاری سنەیک داندراوە و مای خۆشحاڵیش بوو لە ڕاستیا بۆ من لەوێ ماوەیەکی زۆر کەم بوو لە هۆڵندا بووم پێم وابێت هەر دوو مانگێک ئەبوو لە هۆڵەندا بووم، هاوڕێیەکی هونەرمەندی ئەڵمانم هەیە پەیکەرساز، ئەو ئاگاداری کردمەوە، ئەڵمانە بەڵام لە هۆڵەندا ئەژێت، هاوسەرەکەی هۆڵەندییە، هاوسەرەکەشی هەر پەیکەرسازە، ئاگاداری کردمەوە لەوەی کە پێشبڕکێیەک هەیە لە شارەوانی کە. لە ئەوان هینێکیان هەبوو کە مەبەستێکیان هەبوو کە ئەبێت باس لە بەشێک لە هونەرەکان بکات، هونەرەکان لە خۆی بگرێتەوە، چونکە پەیکەرەکە لەبەر دەم ئەکادیمیای فریسلاند دائەندرا، ئەبوایە باسی لە بالیە کردایە، باسی لە کەڵتوور traditional یاخود ئیتر جلوبەرگ بە هەر چ هۆکارێک چی تیا جیا کەیتەوە، موزیک نازانم ژن ئەبوایە هەمووان هەموو ئەمانەی لە کارە هونەرەکەیا جیا بکرایەتەوە، ئەم چەند مەرجەیان هەبوو. ئا زۆر زۆر بەڕاستی بۆ من مای خۆشحاڵی بوو بەڕاستی لە ناو هەڵە نەبم 27 هونەرمەند بەشدار بوون لە پێشبڕکێکەیە بێ بێ هیچ منافسێک پرۆژەکە بۆ بەندە دەرچوو بەڵێ بەڵام ئەوەیان کەمێک ئاسانتر بوو لە بڕی ئەکادمیەکە ئەیزانی لە چۆ دایانێ لە بەردەم ئەکادمیەکەی خۆی دایەنا بەڵام پرۆژەی چاوەڕوانی دەقیقەن دوو ساڵی ویست بۆ ئەوەی کە ماستەر پلان و شارەوانی و ئەو لایەنانەی کە support ی پرۆژە هونەرێکیانە کرد کە لە چۆ پەیکەرەکە دابنەن بەڵام کە وەکو وتم کە داندرا ئیتر ئەبێت بە حەسانەی هەیە لە شارەوانی مافی هەیە بشکێندرێت حقوقت هەیە کۆپی بکرێ حقوقت هەیە کاڵ بێتەوە و تەعمیر نەکرێت حقوقت هەیە هەموو ئەم مافانە ئەی بۆ هونەرمەندەکەیە. کۆمەڵێک ئاسانکاری هەیە لە ڕاستیە کارکردن لە کوردستان ئاسانترە وەک لە ئەوروپا بەڵام لەوێ کاتێک کە کارت کرد یا کارەکەت قبوڵ کرا زۆر باش قبوڵ ئەکرێ بە ڕاستیەکەی ئەلێرە کاتێک کە تۆ خەریکی پەیکەرێک نمایش ئەکەیت هونەرمەندەکە ئەبێ بڕوا وەستایە بێنێ قاعدێ بێنێ کرێنێ بێنێ دائەندرێت ئایا بۆ ڕەشەبا زەمانی هەیە بەرگە ئەگرێ بەرگە ئەمما مەسئولیەتانە هەمووی ئەکەوێتە ئەستۆی سەرشانی هونەرمەندەکە، بەڵام لە ڕاستیا لەوێ وا نییە، لەوێ کۆمپانی تایبەت هەیە بەوە، خۆی یەت و ئەزانێت ڕەشەبای ئەو مەنتیقەیە چۆنە ساڵانە کە تەڕ و تووشی چۆنە، ئەرزەکە زەرعەکات کە. تا چەند فیشەڵە چکە لە ڕاستی هۆڵندا ئەگە باس هۆڵندا بکەین هەمووی لمە یا خاک خاکەکەیان هەمووی لمە بۆ داچوون بۆ شلبوونەوە یاخود بۆ ڕەشەبا هەموو ئەم شتانە هونەرمەندەکە هیچ حەقێکی نییە لایەنێک هەیە کۆمپانیەک هەیە یەت لەگەر شارەوانی ئەم contract ە ئەکات ئەم ئەم گرێبەستە ئەکات کە هەموو ئەم کارانە ئەکات من بەڕاستی تەلەفونیان بۆ کردم وتیان وەرە پرۆژەکەت داندراوە. دەقیقەن ئەوەش بوو کە من ئەمویست داندرابێت. پەیکەری بەرخودان تەنیا سومبولێکە یان هونەرێکی وەرگیراو؟ بە بینینی من ئەگەر ئەم پەیکەرە هونەرمەندێکی ترش بیکردایە لە ڕاستیا هەرەمان بیرو بۆچوونم ئەبوو یا هەمان تێڕوانینم بۆ ئەو کارە هونەریە ئەبوو. بە بینینی من هاوڕێ گیان پەیکەری بەرخودان زیاتر لە پەیکەرێکە لە ڕاستیا یانی من بۆ خۆم تا ئەم لەحزەیە ڕاستە من نە خۆم نەخشاندوومە یا خۆم دروستم کردووە هەرگیز تا ئەم لەحزەیەش وەکو پەیکەرێک نایبینم یانی ئەم شتە زۆر بە ڕاستگۆیانە ئەڵێم ئەوەنەی کە بۆ من کارێکی نەتەوایەتیە و کارێکە کە خیتابێک یا گوتارێکی نیشتیمانیی هەیە یا یەکپارچەی کورد یەکپارچە بوونی کوردی هەیە دواتر کارێکی هونەریە بۆ من یەکەم جارە لە مێژووی کوردە پارچەیە لە پارچەیەکی تری هەڵبەتە کە بەداخەوە کە ئەڵێم لە پارچەیە بۆ پارچەیەک خۆزگە هەر یەک پارچە بوایە بەڵام ئەمە واقعێکە کە ئێمە قسەی لەسەر ئەکەین. بۆ جاری یەکەمە لە مێژووی کورددا کە کوردستان بووە بە چوار پارچەوە، لە پارچەیەکی کوردستانەوە بۆ پارچەیەکی تر دیارییەک پێشکەش کرێت کە یا یا پەیکەرێک پێشکەش کرێ بە ڕاستێکی و پەیکەرەکەش بریتی بێت لە سوپاسگوزاری بۆ ئازایەتی ژنی کورد. یانی ئەم شتە بۆ من یانی ئەتوانم بڵێم ئەم پەیکەرە ئەو سنوورەی کە سەدا سەت و قسوور ساڵە دروست کراوە ئەم پەیکەرە توانی بیشکێنێ بە ڕاستیەکەی ئەو سنوورە دەستکردەی شکاند بۆیە بۆ بە بینینی من ئەم پەیکەرە زیاتر لە پەیکەرێکە یا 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 جیاوازتر لە پەیکەرێکە بە بینینی من. پەیکەری بەرخودان و ڕەنگە ئەوە هۆکارێکش بووبێت کە ئیستا لە زۆرێک لە دام و دەزگاکانی ڕۆژئاوا یا بووە بە لۆگۆ یاخود هەمیشە وەکو سومبلێک تەماشای ئەکەن. بۆیە بۆ من ئەو پەیکەرە لای من زۆر تایبەتە بە ڕاستێکەی یانی لە ڕووی نەتەوایەتیەوە هەڵبەتە هیچ کارێکی هونەریم نییە هیچ کارێکی هونەریم نییە کە ڕوحی نەتەوایەتی و مۆرکی نەتەوایەتی پێوە نەبووبێت یا کارم لەسەر ئەوە نەکردبێت کە کە من بڵێم ئەم نیشتیمانەم خۆشەوێت، ئەم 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 کۆمەڵگایەم خۆشەوێت، ئەم زمانی دایکەم خۆش ئەوێ بەڕاستیەکەی، بەڵام گلەییم لێی هەیە. ئەو کارانەی کە ڕەخنەم لێ گرتووە بەڕاستیەکەی لەو پەڕی دڵسۆزیم بووە بۆ بۆ کۆمەڵگاکەم کە ویستوومە جوانتر و باشتر بێ بەڕاستیەکەی و ئەوانەشی کە وەکوو کوردایەتی بۆ من وەکوو شۆڕشێک بووە کە شانازی پێوەکەم بە نموونە پەیکەرێک لە پۆستاڵ، کاتێک کە پەیکەرەکەی سەدامیان ڕووخاند، من لە پۆستاڵی سەربازەکانی سەدام ڕۆیشتم پەیکەرێکم لە جێی پەیکەرەکەی سەدام دووبارە بنیاد نایەوە. دواتر کە ئەو پەیکەرەیان عەزێت یا من ڕۆیشتم لە بەغا لە جێی پەیکەرە گەورەکەی سەدام لە مەیدانی فیردۆس لەوێ پەیکەری خۆری ئازادیم دروست کرد هەر لە کەرەستەی سەربازی و لە پاشماوەی سەربازی و ئەوانە جارێکی تر ئەوم بنیاد نایەوە. زۆرێک لە پرۆژە هونەریەکانی ترم تەنانەت ئەگەر باس لە پەیکەری ژینگە بکەین کە لە چەقچەق لە قوتو و پاشماوە دروستم کرد کە بە ڕاستیەکی دڵسۆزی و خۆشەویستیم بۆ شار و بۆ پاک ڕاگرتنی شار و خاک و ژینگەی وڵاتەکەم بوایە هەموو کارەکانم یانی ئەتوانم بڵێم کە چمکی چمکی نیشتیمانپەروەری تیایە بە ڕاستیەکەی. بەڵام پەیکەری بەرخودان ئێکسترا یا ئەتوانم بڵێم بە زیادەوە ئەو چمکەی تیا گرت کە زۆر زۆر بۆ من مایەی خۆشحاڵی بوو هەموو سوپاسی سلەیمانیانە کرد لە ڕۆژئاوا هەموو سوپاسی باشووریانە کرد یانی یەک ڕوحیەت بوو کە بۆ من چاوم پڕ گریان بوو کە لە ڕاستیە چاوەڕوان نەکراو بوو ئەو پێشوازیەی کە لە پەیکەرەکە و لە بەندەیان کرد یانی ئەتوانم. سەرۆکی شارەوانی ئەو کاتە پێم وابێت کاک ساڵح موسلم بوو، پێی وتم ئەگەر سەرۆک کۆمارێک بهاتایە بۆ ڕۆژئاوا یا بۆ کۆبانێ دڵنیابە ئەوها پێشوازی ناکرا. لە ڕاستیا پێم وابوو قسەکەی ڕاست بوو چونکە زۆر لە دەرەوەی شار ئەو کاتە زۆر کۆبانی زۆر ئاوەدان نەبووبۆوە چونکە زۆر نەبوو جەنگ بەرۆکی بەررابوو یا ئازاد کرابوو لە دەرەوەی شار ئەوەی کە ئۆتۆمبێلی هەبوو، ئەوەی کە ماتۆرسکیلی هەبوو، ئەوەی کە ئامرازێکی هەبووبێ کە بۆ پێ بۆ گەیاندن هاتبووە دەرەوەی شار لە چاوەڕوانی پەیکەرەکەیا بوو لە دەرەوەی شار تاکوو مەیدانی بەرخودان کە ئیستا بە ناوی پەیکەرەکەوە نراوە نوقڵ و چکلێت فڕێیراوە بە سەر پەیکەرەکەوە هەڵبەتە زۆرێکش لە خەڵکەکە بە گریانەوە پێشوازییان لێ کرد. فۆرم و قەبارەی بەرخودان لەسەر چ بنەمایەکی ئەکادیمی و زانستی بونیاد نراوە؟ ئایا ئەم قەبارە گەورەیە تەنیا بۆ ئەوە بوو کە بڵێی کارەکە گرنگە؟ بەڵێ. خۆی لە ڕاستییا بەڵێ گرنگە قەبارە گەورە بێ، بەڵام بە بینینی من، بۆ ستایڵی من، ڕەنگە هاوڕێیەکی تری هونەرمەندی پەیکەرسازم وا بیر نەکاتەوە، بە بینینی من پەیکەر ئەبێ ویقاری هەبێت. و ئەبێت ئەبێ هەیبەتی هەبێ بەڕاستیەکەی بەڵام بەبێ حیکمەت نا بەبێ دەلیل نا نابێت زلی بێ حیکمەت بێت لە ڕاستیە ئەبێت تۆ ئەبێت تۆ لەگەڵ ئەم ویقارەیە ئەبێت تۆ هاوتەریب ئەبێت لەگە پەیامەکەش تا یەکتر گر بێت کاتێک کە من باس لە ژنێکی کورد ئەکەم کە دڕندەترین هێزی چەکداری دنیای تێکشکاندووە نایەم کچێکی بودەڵەت بۆ دروست کەم مەترێک بێ بەڕاستیەکەی ئەبێ ویقاری هەبێ بە ڕاستیەکەی و بێ پلانیش ئەم کارەم نەکرد لە ڕاستیە من پێشوەخت هاوڕێ گیان من بانگەشت کرام بۆ ڕۆژئاوا لەلایەن ڕێکخراو یا پێم وابێت ڕێکخراوە ڕێکخراوی ژنلۆژی و یەپەژە کە هێزێکی ژنانی ڕۆژئاوایە، وەکو هونەرمەندێک بانگەشت کرام بەڕاستی، بەڵام من پێم وابوو کە من کاتێک کە بڕۆم دەعوەتنامەکە قبوڵ کەم یا بانگەشتەکە قبوڵ کەم کە بەدەستی بەتاڵەوە نەچم، ئیتر هەر بەڕاستی واشم کرد، بۆیە من لە پەیوەندیا بووم و ئەمزانی پەیکەرەکە لە کوێ دائەندرێت، بۆیە ئەو قەبارەیە، بۆیە ئەڵێم کە کە هاوتەریب ئەبێت ئەبێت قەبارە و مانا و location ەکەش ئەبێت هەموویان کە تەندروستی کارەکە پێک بێنن. باشە یەکێکە لە مەیدانە هەرە گەورەکانی ڕۆژئاوا کە ئیستا پەیکەرەکەی لێ داندراوە، بۆیە ئەگەر بهاتایەوە بە قەبارەیەکی بچووک ئەو پەیکەرەم دروست کردایە، هەڵبەتە من پێشووتر چەند جارێک لە ڕێی فۆتۆشۆپەوە بە قەبارەی جیاواز جیاواز ئەم پەیکەرەم لە مەیدانەکە دانا، لە کۆتاییە گەیشتینە ئەوەی کە ئەبێت هەشت مەتر بێت، لە هەشت مەترە زۆر قەبارەیەکی گونجاو ئەبێت، نابێتە ئەوەی کە دیار نەبێت و ناشبێتە ئەوەی کە تەئسیر لە بیناکانی چواردەوری بکا بە ڕاستێکەی. لەسەر ئەساسی location ەکە ئێمە قەبارەکەمان هەڵبژارد و لەسەر ئەساسی بابەتەکە کە بابەتی ئازایەتی و فیداکاری ژنی کوردی نیشان ئەیا، قەبارەکەمان هەڵبژارد. مەبەستمە بزانم پەیکەری داهاتووت ناوی چی دەبێ؟ بەڵێ لە ڕاستیا ویستم ئەوە بڵێم مانگی داهاتوو هەمان پەیکەری پەیکەری بەرخۆدان لە وڵاتی ئەڵمانیا بە قەبارەی دوو مەتر و نیو پەردەی لەسەر لە ئەیرێ لە لایەن بەندەوە دروست کراوە و لە شاری بۆخم کە بۆ من جارێکی تر لە مای خۆشحاڵیە بە ڕاستێکی کە پەیکەری بەرخۆدان جارێکی تر لە دایک ئەبێتەوە، بەڵام ئەمجارە لە location ێکی جیاواز و لە فەزایەکی جیاواز ئەویش ئەوروپایە. واتە پەیکەری داهاتووت دووبارە بەرخودان دەبێت. بەڵێ بەرخودان ئەبێت و یەکەم ڕۆژی خولی شەشەمی فێستیڤاڵی نێودەوڵەتی کۆبانێ بە پەردەلایەن لەسەر ئەو پەیکەرە دەست پێ ئەکات و پێشوازی لە میوانەکان ئەکات. تا چەند لە کارەکانی خۆ ڕازیت، بە تایبەت دوای نمایشکردن و چەسپاندنیان؟ لە ڕاستیا کاتێک کە هونەرمەندێکی پەیکەرساز یا هونەرمەندێک پرۆژەیەکی ئەبێت یا ئەیەوێت پرۆژەیەک ئەنجام بات، هەڵبەتە گەیشتۆتە یەقین یا باوەڕی بەوە هەیە کە ئەبێت ئەم پرۆژەیە ئەنجام بات یا شایەنی ئەوەیە کە بینەر ئەم پرۆژەیە ببینێت یا ئەم بەرهەمەی ببینێت. بێگومان من هیچ کارێکی هونەری ناکەم بەر لەوەی کە پێشووتر دراسەم نەکردبێت، نەک لەبەر ئەوەی خۆم تاک تاک قەرارەیەم، ڕاستە لە کۆتاییە بڕیاری کۆتایی لای بەندەیە، بەڵام. کۆمەڵێک هاوڕێم هەیە لە چواردەورم ڕاوێژ ئەکەم بە ڕاستێکەی لەسەر بابەتەکە هەڵبەتە دوای نەخشاندن و تەکنیکەکەی ئەویان بۆ خۆم ئەگەڕێتەوە بەڵام ئەو بابەتەی کە هەڵێبژێرم زۆر لام گرنگە لەگەڵ هاوڕێیانی چواردەورما گفتوگۆی لەسەر ئەکەم وە زۆرشم بۆ گرنگە هەموویان پێیان okay نەبێت بە ڕاستێکەی چونکە هەموو کەس وتی کوڕێک زۆر با هەموو هەمووی وتی کوڕێکی زۆر باشە گومانت هەبێ بە ڕاستێکەی چونکە هەموو کەسێک عیار 24 و باش نییە بۆیە لای من زۆر گرنگە لە ڕاستیا هیچ کارێکی هونەریم ئەو هاوڕێیانەم کە بۆ من گرنگن و قسەکانیان بە هەند ڕاوێژەکانیان بە هەند وەرئەگرم هەموویان کۆک نەبن هەموویان okay م نەیەنێ کە لەسەر ئەوەی کە ئەم پرۆژەی کە تۆ ئەیکەی یا ئەم پەیامی کە تۆ ئیشی لەسەر ئەکەی زۆر perfect ە زۆر باشە بە ڕاستێکی هەمیشە ئەوانەی کە مخالفی بیرکردنەوەکەن بۆ من پرۆژەکەم کامڵتر ئەکەن بەو مانایەی کە ئەم پرۆژەیە ئەوەیە کە دەنگۆ دروست ئەکا بە ڕاستێکەی و ئەبێت ئەمە ئەوە نییە کچێکە گۆزەیەکی بەسەر شانەوەیە یەک جوملە لە خۆ ئەگرێت فوارەیەکی جوانە بە ڕاستێکەی کاتێک کە ئەمە لەمە دەرچوو ئەو بابەتەیە کە من بەدوایە ئەگەڕێم بە ڕاستیەکەی مانای ئەوەش نییە هەرچیەک کە من کردم عیار 24ە perfect ە زۆر بێ کەم و کۆڕووە بێ کەم و کۆڕیە لە ڕاستیە لە ڕووی material و گلەیم هەیە لە بەشێک لە پرۆ لە کارەکانی خۆم لە ڕووی جێبەجێکردنەوە ئەگەر ئیسە جێبەجیان کەمەوە باشتر و چاکتر جێبەجیان ئەکەم بەڵام لە ڕووی گوتارەوە، لە ڕووی پەیامەوە بێگومان لێی پەشیمان نیم، چونکە من کاتێک ئەمە مەسئولیەتە لەسەر شانم، کاتێک کە پرۆژەیەک لە دایکەبێت، یانی ئەوە نییە ئەو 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 کات و ساتەی کە بڕیار ئەیەم من ئەم لەسەر ئەم چەمکە کار ئەکەم یا لەسەر ئەم فەلسەفەیە کار ئەکەم، زۆر ناشیانە بڕۆمە ناو بابەتەکەوە، هیچ کارێک لە بێ ئاگایی ناکەم لە ڕاستیا، ناڵێم من زۆر ژیرم، بەڵام هەوڵەدەم ژیرانە کار کەم بە ڕاستیەکەی. بۆ هەر کارێکم هەر هیچ کارێکم نییە دروستکردنەکەی ببورە بیر بیرۆکەکەی ماندووتری کردووم لە لە بەرامبەر ئەوەی کە زیاتر ماندووی کردووم لە بەرامبەر ئەوەی کە من پەیکەرەکەم دروست کردووە کە لە کاتێکا بۆ خۆت ئەزانیت کاری هونەری پەیکەرسازی یەک پارچە بریتیە لەوەی ئەبێ پێویستی بە عەزەڵات و کارێکی با چونکە ئاسنگریە گەزگرتنەوەیە قوڕکاریە کارێکی یەجگار قورسە بە ڕاستێکەی، بەڵام باوەڕکە هەمیشە کارە هونەرەکانی من بیرۆکەکەی ماندووتری کردووم وەک لە جێبەجێکردنەکەی. بوایە کاتێک کە ئەڕواتە سەر شەقام بێگومان لێی بەرپرسم و لێی پەشیمان نیم بەڕاستی. ڕەنگە لایەنی تەکنیکی جێبەجێکردنی، بەئەنجام گەیاندنی، هەڵبژاردنی کەرەستەکە ئەگەر ئێستا بیانکەمەوە باشتر و چاکتر ئەیانکەمەوە یا هەرگیز جارێک ئەگەر ئێستا پەیکەری پەیکەرە بکەمەوە هەرگیز لە fiberglass دروستی ناکەم بەڕاستی هەرگیز پەیکەری نووسەرێک لە قەڵەم لەتیف هەڵمەت کە سەر بەرەو خوارە هەرگیز لە fiberglass دروستی ناکەمەوە بەڕاستێکەی یا هەندێک تەکنیک هەندێک چرچلۆچ هەیە بەڕاستێکەی کە ئیستا لام جوان نییە بەڕاستی ئەگەر ئیستا بیکەمەوە باشتر و چاکتر بە ئەنجامی ئەگەیەنم. بەڵێ ئەو مادانەی کە لە بەتایبەت لە باشووری کوردستانە کاری لەسەر دەکەن بۆ پەیکەرێک تا چەند گونجاوە بۆ دروستکردنی پەیکەرێک و ئایا ئێمە مادەیەکمان هەیە کە گونجاو بێت بۆ دروستکردنی پەیکەر لە باشووری کوردستان؟ بەڵێ ئەگەر ئێمە باس لە گونجاوی کەرەستە بکەین بۆ پەیکەر ئەشێت تۆ لە هەرچ مەوادێک پەیکەر بکەی ئەبێ بە ڕاستێکی چونکە لە کۆتاییە تۆ هەڵبەتە بیرت نەچێت parallel ە ئەبێت کەرەستەکە تەواوکەری بیرۆکەکەت بێ تەواوکەری فۆرمەکە بێ تەواوکەری ئەو پەیامەش بێ کە هەتە من یەم باز لە پەیکەری ژینگە ئەکەم بە ڕاستیەکەی و لە پاشماوە دروستی ئەکەم لە برۆنز ناکرێت لە ڕاستی ئەم پرۆژەیە جوان وایە چاک وایە باش وایە لەو کەرەستەیە پێکی بهێنم کە لە من لە سەیرانگاکان کۆم کردوەتەوە بەڕاستی ئەمە خۆی بۆ خۆی ئەمە بابێکی ترە ئەشێ تۆ لە هەموو من لە زۆر کەرەسەی جیاواز پەیکەرم نەخشاندووە یا دروست کردووە بەڵام بە پێی بابەتەکە ئەگەر تۆ بیرت بێت من پەیکەری ساتم دروست کرد لە تەنیشت پەیکەری قوتۆکان 175 هەزار بۆکسی فیلمی نێگەتیڤم لێکدابوو بۆ ئەوەی کە فیلمی فۆتۆگرافی کە پەیکەرێکی قەبارە 9 مەتریم لێ بنیات هێنابوو کە پەیوەست بوو بە ماناکەیەوە پەیکەرەکە ناوی سات بوو ناوی لەحزە بوو ناوی کات بوو. و پەیکەرەکەشم وا دروست نەکردبوو کە هەتا هەزار ساڵی تر بمێنێتەوە. پەیکەری قوتۆکانم وا دروست نەکردبوو تا هەزار ساڵی تر بمێنێتەوە. کارێکی ڕەخنەگرانە، ئامۆژگاری، تەوعیە بوو بۆی کە خاک و شار و نیشتیمانەکەی خۆمان خۆش بوێت، پاش بیرەکە، کۆلاکە، فڕێی نەین لە ڕاستیا. پاشماوەکەی فڕێ نەین، بەڵام لە ڕاستیە کەرەستەکانمان لێرە کەرەستەی هەژارانەن، کاتێک کە تۆ ئەتەوێت کارێکی مێژووی لەسەر جادە دانێیت و باوڕت پێی وایە و بیرکردنەوەت وایە یا ئەشێت یا ئەبێت کە ئەم پەیکەرە هەزاران ساڵی تر یا سەدان ساڵی تر لەسەر شەقامەکە بێت و وەکو پێشتر ئاماژەمان بۆ کرد گەشتیارێک بێت لە ڕێی ئەم پەیکەرەوە نووسەر و کەسایەتی و سیاسەتمەدار و ئەدیب و نووسەرەکانی ئێمە بناسێت، بەڕاستی نابێت لە کەرەستەیەکی خراپ دروستی کەیت. ئەبێت تۆ دوور بیرکەیتەوە و ئەبێت بۆ ئایندە ئەمە سەت ساڵی تر نەوەی نەوەی نەوەت ئەبێت ئەم پەیکەرە ببینێت و شانازی پێوە بکات، هەر کەشتیارێک هات کە ئەبێت بەر ئەم پەیکەرە بکەوێت، بەڵام کە تۆ لە پای مادەی فایبەرگڵاس، لە ڕاستیا یەجگار مەوادێکی کارەساتبار نییە کە بڵێم زۆر زۆر خراپە، بەڵام لە ڕاستیا هی پەیکەر دروستکردن نییە. ئەوەنەی کە هی بەلەم دروستکردن و شاری یاری و لەعابەی شتی مناڵان کە پێی دروست دەکرێت ساری باغە و ئەم شتانەی پێ دروست دەکرێت شاری یاریەکان هەمویان لە فایبەرگڵاس دروست دەکرێن بۆ ئەمە ڕەنگە خراپ نەبێت بەڵام کاتێک کە تۆ بێی مێژووی نیشتیمانێک مێژووی نەتەوەیەکی دێرینی وەکو گەلی کورد دەیان کەڵە پیاو دەیان کەڵە نووسەر دەیان کەسایەتی ناودارت لە فایبەرگڵاس دروست کەی بەڕاستی کارەساتە. من خۆم ئەو کارەم کردووە. من بە فایبەرگڵاس گرتوومە بەڵام پێم وایە ئەم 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 ئەمە پاکانە نییە نە بۆ خۆم نە بۆ هاوڕێ پەیکەرسازەکانشم لە ڕاستیە چونکە جیهەتێک یەت support ی ئەم پرۆژەی تۆ ئەکات پارەیەکی یەجگار کەم تیا تێت هاوڕێ ئەو پارەیە بەشی فایبەرگڵاسەکە بە زەحمەت ئەکات نایەت بودجەیەک بدێ وەکو پێشتر یانی وتم خۆزگە وەزارەتی ڕۆشنبیری لە ساڵێکا 200 پەیکەری بنیاد نەنایە یا 50 پەیکەری بنیاد نەنایە پێنج پەیکەری بنیات نایە بەڵام بەو مەسئولیەتەوە کە لەسەر شانمانە بەڕاستی پێکاری پەیکەر دروستکردن کارێکە هی جوانکاری ئەگەر تۆ پێت وایە بۆ جوانی جوانە بەڵام لەس ئەوە 25% ی ئیشەکەیە لە ڕاستیە کارێکی ئیخلاقی مێژوویە کە بەر تاک بە تاکمان ئەکەوێ، بەر هەموو ئەو کەسانە ئەکەوێ کە لە داهاتوو و بەر ئەم پەیکەرە ئەکەون کە مێژوویەک ئەنووسێتەوە کارە هونەریەکە بۆیە ئەبێت بە بینینی من ئەبێ پەیکەر لە کەرەستەی زۆر زۆر باش دروست کرێت بە بە بینینی من گونجاوترینیان یان ئەبێت ئەگەر پەیکەر تاشیت لە مەڕمەڕ داتاشرێت یا لە گرانێت داتاشرێت و ئەگەر نا ئەگەر پەیکەر سازی ئەکەیت چونکە دوو چمکی جیاوازن ئەگەر پەیکەر سازیش ئەکەیت ئەبێت لە پێم وایە ئەبێت لە بڕۆنز بێ بۆی کە بەڕاستی گوناحە پەیکەرێکی نالی تەمەنی هەشت ساڵ بێت بەڕاستی گوناحە کە ئێمە ئیستا هەموومان ئەگەر نالی و سێکوچکەی بابان نەبوایە ڕەنگە ئیستا بەم زمانە شیرنیە سۆرانیە بابانیە قسەمان نەکردایە. کاک زیرەک هیوای سەرکەوتنت بۆ خوازم سوپاس بۆ ئەو کاتەی کە بە ئێمەو بەخشی. زۆر سوپاس بۆ بەڕێزتان خۆشحاڵ بووم زۆر. ئێمەش هەروەها. بەرنامەی ئەم هەفتەیەم کۆتایی هات خواتان لەگەڵ.